بەڕێزێکی تر پرسیاری کردووە ئایا مەی خواردنەوە هۆکارە بۆ بەختەوەری؟ دەڵێن کەسانێک بەداخەوە وا دەبینن کە مەی بخۆنەوە خەفەت و مەشاکیلەکانی دنیایان لەبیر دەباتەوە و دڵیان خۆش دەکا و ئیسراحەت دەکەن، بەڵام بەداخەوە ئەمە تەنها بۆ چەند ساتێکە کە وا لە خۆت دەکەی عەقڵ لە دەست خۆت بدەی، عەقڵ لە دەست خۆت دەدەی کە لەو کاتەدا تۆ عەقڵت لە هۆش خۆت نییە، ئاگاد لە چی بێ؟ ئاگاد لە کێشەکانی دنیات بێ، خەم و خەفەتەکانت بێ، دەتەوێت بەوە لە بیر خۆتی بەریتەوە. بەڵام ئەی دوایی کە هاتیتەوە هۆش خۆت، هاتیتەوە سەر خۆت، ئەو کاتە هەمان کێشەی ڕابردوود دەگەڕێتەوە بگرە بە زیاتریش. بۆیە شتێک کە خوای گەورە حرامی کرد بێ، سەعادەت لەو ڕێگایەوە دەست ناکەوێ، بەختەوەری لەو ڕێگایەوە دەست ناکەوێ. بەڵکو مەی خواردن خەفەتت زیاد دەکا، مەشاکلت زیاد دەکا. بۆ هۆی مەی خواردنەوە پەنا بەخوای گەورە تۆ یەکەم متمان عەقڵی خۆت لە دەست دەدەی، لەوانەیە کۆمەڵی تەسەڕوفات بکەی، کۆمەڵی قسە بکەی، زیاتر خۆتی پێ عەیبدار و لەکەدار بکەی، دنیای خۆشت و قیامەتی خۆشت لە دەست بدەی. بەهۆی مەی خواردنەوە خەڵکانێک تووشی کاری خراپەی زیاتر دەبن، بگرە تووشی قەتل دەبن، سیارە لە دەخڕێ و مەی خواردۆتەوە تووشی ئەوە دەبێت کە تووشی حادیسە بێ، خۆشی لە ناو بدا و کەسانێکی تریش لە ناو بدا. بۆیە بە قەت وا نەزانین بەختەوەریمان لەو شتانەدایە کە خوای پەروەردگار حرامی کردووە.